ئێوارتان باش بیسەر و بینەرە بەڕێزەکان لە ڕادیۆ تەلەڤزیۆنی سلێمانی، خۆشحاڵم کە لە پڕۆگرامێکی دیکە هاتمەوە دیدەنیتان. ئێوارەی ئەم پڕۆگرامەی ئەم جارەمان لە ئێوارەی سلێمانی ئێوارەیەکی خێزان دروستیە دەتوانین بڵێین. زۆر زۆر گرنگە بۆ هەموو خێزانێک کە چەندە گرنگی بە تایبەتمەندییەکانی پەروەردەیی بدات بۆ منداڵەکانیان. هەموو دەزانین کە داهاتووی هەموو خێزانێک و هەموو کۆمەڵگەیەک منداڵەکانێتی، شێوازی پەروەردەکردنیەتی و بۆیە لام گرنگ بوو لەم پڕۆگرامەدا بە یارمەتی هاوکارانم لە ئامادەکاران و جێبەجێکارانی پڕۆگرامە پڕۆگرامێکی تایبەتان پێشکەش بکەین لە ئێوارەی سلێمانی سەبارەت بە هۆشیاری پەروەردەی منداڵ منداڵە خۆشەویستەکان و بە تایبەتیش لە چەند ڕۆژێکی کەمی داهاتوودا دەرگاکانی خوێندن دەکرێنەوە لە هەموو قۆناغە جیاوازەکاندا بۆیە زۆر گرنگ بوو کە باس لەوە بکەین کە چۆنا لە خۆ ئامادەکردندا دەبین بۆ دەستپێکی وەرز و ساڵی نوێی خوێندن و لە نێو ئەو بابەتانەدا یەکێک لە بابەتە هەرە گرنگەکان کە بابەتی سەرەکی ئەم پرۆگرامم دەبێت لەگەڵ میوانی پسپۆر و تایبەت کە دەمانێت گفتوگۆی لەسەرکەین ئەویش بابەتی شاشە زیرەکەکانە کە دەزانین لە ئێستادا هەرچەندە ئەگەر نەشتوانین کۆنتڕۆڵی بکەین منداڵەکان بیانبەستینەوە بە جۆرێک لە یاری و پێکهاتەکانی دیکەی ژیانەوە هەمووان هەر لەگەڵ بەکارهێنانی شاشە زیرەکەکاندان بە تایبەت لە دوای تێپەڕبوونی چەند ماوەیەکی باش لە پشووی هاوینە و بەکارهێنانی شاشە زیرەکەکان بەڵام ئەگەر نەشتوانین بە تەواوی دووریان بخەینەوە چۆن بتوانین بە شێوازێکی هاوسەنگ و کۆنتڕۆڵکراو منداڵەکان ڕابگرین لە بەکارهێنانی شاشەکان و هەروەها چۆن دەستپێکی دایک و باوکەکان لە خێزاندا بتوانن وەها بکەن لە پاش بەکارهێنانێکی زۆر و کاتی پشووی هاوین منداڵەکانیان چۆن مامەڵەی لەگەڵ کەن بۆ ئەوەی بە شێوەیەکی هاوسەنگی بیهێڵنەوە یاخود ئایا دروستە لە کاتی خوێندندا بە هاوسەنگی شاشە زیرەکەکان بەکاربهێنرێت یاخود نەخێر دەبێت بەپێی ڕێنمایی پەروەردکاران و ڕێنماییکارانی پەروەردەیی چیمان پێ دەڵێن دەبێت منداڵەکان چۆن مامەڵەیان لەگەڵدا بکەین و شاشەکانیان لێ وەرگرینەوە زۆر پرسیار و بابەتی گرنگ کە بۆ خێزان بەڕاستی زۆر زۆر گرنگە هیوادارم لەم پرۆگرامە بتوانین ڕێنیشانیەکی بچووک بە ئاگاهێنانەوەکی بچووک پێشکەش بە خێزانە بەڕێزەکان کەین لەگەڵ میوانی زۆر بەڕێزم شنیار هۆشیار کە بەڕێزیان ڕێنماییکاری پەروەردەیین لە ستۆدیۆ لامان زۆر زۆر بەخێر بن زۆر خۆشحاڵم دەتان زۆر بینم زۆر لێرە. سوپاس دەکەم ئێوارەیەکی خۆش بۆ هەموو لایەک هیوادارم سوودێک بڕەخسێنێت. زۆر زۆر سوپاس بۆ ئێوە بە هیوای ئەوەین زۆرم پێ خۆشە لەسەر بابەتێکی ئەوتۆ گرنگ کە دەست پێ دەکەینەوە لە پرۆگرامەکەمان و بە تایبەت دەکرێ بڵێین بەشێک چەمکێکی بچووکە لەو تەواو ئامادەکاریە گەورەی کە بۆ منداڵە خۆشەویستەکان گرنگە و پێویستە ئەویش بابەتی شاشە زیرەکەکانە کە ئێمە چۆن بتوانین ڕەفتار و مامەڵە لەگەڵ منداڵەکانمان بکەین و هەروەها خێزانەکان بەرچاو ڕوون بکەین جا دەمەوێت هەر لە سەرەتاوە لەوە دەست پێ بکەم کە هەموو دەزانین چەندە زیانی هەیە و زۆریشمان لەسەر ویستووە لەگەڵ نزیکبوونەوە لە خوێندن هەستی پێ ئەکەین کە وەرزی خوێندن بەڕاستی پێویستی بەوەیە منداڵەکان لەمە لەمە دوور بکەونەوە دایک و باوکەکان لە ئێستەیە ئەنجا ئەمە لە تۆ ئەپرسم ئەرکیان سوک دەبێت لەوەی بیر ئەکەن و ئەڵێن ئۆخەیش کات و خوێندن و ئەوە دەکرێتەوە ڕەنگە کاتێکی باشمان بۆ دروست ببێ منداڵەکە لە شاشە زیرەکەکەی دوور دەکرێتەوە یاخود ئەرکەکەیان قورسترە ئەمە هەر وەکو دەستپێک وەکو ئەم ماوە کاتێک کە ماوە بۆ کردنەوەی قوتابخانە دایک و باوک دەبێت چی بکات چی لێ دێت؟ بەڵێ دەستت خۆش بێت بێگومان شاشە زیرەکەکان بە شێوازێکی گشتی لە هەر تەمەنێکا بێ هەمومان هەر بەکاری ئەهێنین باشە ئێمە ناتوانین کە باسی شاشە زیرەکەکانەکەین بە شێوازێکی گشتی لە مناڵی دوورکەینەوە قەتعی کەینی باشە لەبەر لەم کاتە مەرغوبە بێ لای حەزەکە زیاتر بەکاری بێنێ بەڵام گرفتەکە لەم کاتایە ئەم شاشە زیرەکانە بۆ ئەوە بەکار ئەهێنرێت کە سوودێک بڕەخسێنێ بەڵام دواجار کە بیر لەوە ئەکەیتەوە کۆمەڵێک زیانیش لە خۆ ئەگرێ بە تایبەتی ئەم فەترە کەمەی کە کاتی کردنەوە و دەستپێکردنی دەوامە دایک و باوک زۆر گرفتی بۆ دروست ئەبێ چونکە ئەم شاشانە بۆ نمونە وەکو مۆبایلەکانە تابلێتە باشە ئەمانە یعنی کۆمەڵێک شاشەی زیرەکن کە بەستراونەتەوە بە ئینتەرنێتەوە ئەمەش گرفتەکە دروست ئەکا ڕەنگە مناڵ لەم کاتەیان نەزانێت چۆن بەکاریێنێ و چۆن بەکاریێنێ بۆچی بەکاریێنێ خۆی کێشەکە لەو خاڵەوە دەست پێ ئەکا هەموو جارێک ئێمە باسمان کردووە وتومانە کێشەکە لە بەکارهێنانەکەیەتی جۆری بەکارهێنانەکە چۆنیەتی بەکارهێنان بەتەئکید چۆنیەتی بەکارهێنانەکەیەتی مناڵ هەر ئەتوانێ مناڵ هەر ئەتوانرێ ڕێگەی پێ بدرێ کە من ئایپادێکی بخەمە بەردەست بەڵام دواجار ئەبێ بزانم چ ماوەیەک بەکارێنێ باشە چەند سەعات ئەم بەکارێنێ بەڵام گرفتەکە لێرە ئەوە لەوایە کە ئێمە نزیکی خوێندنین پیرۆزبایی لە هەموو خوێندکاران و لە هەموو قوتابیەکان ئەکەین بە شێوازێکی گشتی، بەڵام ئەرکی دایک و باوک لەم کاتەیا قورسترە و زیاتریشە و ڕێککردنەوەی کاتەکان بۆ ئەوەی کە شاشە زیرەکەکان بەکاربێنێ یەعنی هێندە قورستر ئەبێت لەوەی کە بخوێنێ. ڕەنگە هەندێک جار هەیە خوێندنەکە ئەوەنە تەئسیری تێ نەکا بەڵام شاشە زیرەکەکە زۆر زۆر زیاتر تەئسیری تێکا. لەم کاتەیا چیمان بۆ دروستە بێ؟ گرفتمان بۆ دروستە بێ. گرفتەکان چین کە ئێمە باسی ئەکەین؟ گەورەترین گرفت کە تووشی دایک و باوکە بێ لەم کاتە وە لە هەمان کاتە بۆ مناڵیش خەوتنەکەیەتی کە زۆر زۆر مناڵ پێی ناڕەحەتە بێت. باشە کاتی خەوتنی ڕێک نابێ. بۆ نمونە ماوەیەکی زۆرە هاوینە، پشووی هاوینە، کاتەکانی زۆر بەتاڵ بوون، تۆ لە پڕا ئەیخەیتەوە بەر ژینگەیەکی تر کە خوێندنە، کە قوتابخانەکەیەتی، کە بۆ نمونە قەڵەمەکەیەتی، دەفتەرەکەیەتی، مامۆستاکەیەتی، ئەرکەکانیەتی، ئەمە وەکو شاخێک ئەیبینێ ئەم مناڵە. بەتایبەتی بۆ ئەو مناڵانەی کە بازنەی یەکن، پۆلی یەکن، زۆر قورسە هەزم کردنی. لە کاتێکدا شنیار خان ئەگەر بێت و خێزانەکە وەهاش منداڵەکان پەروەردە نەکردبێت لە پشووی هاوینە لە کاتی هاوینە تا شەو زۆر درەنگ خەوتبێ و بەدڵی خۆی شاشەکانی بەکارێنابێ ئێستا ئەرکەکەی ئەوان زۆر قورستر دەبێت کەواتە ئەگەر ئێمە سەرڕای ئەوەی ئەگەر با بڵێین بە جۆرێک لە جۆرەکان دایک و باوکەکان بە بە هەستیارییەوە مامەڵەیان لەگەڵ ئەو دۆخە نەکردووە، لەگەڵ منداڵەکەی خۆیان نەکردووە، بە ئاگا نەبوون، بەڵام ئەمە تێپەڕی. ئێستە بۆ دەستپێکردنی خوێندنیان لەم ماوە کورتەی کە هێشتا پێم وابێ چەند ڕۆژێکی ماوە، دەبێت چی بکەن؟ ئەرکیان چی دەبێت؟ چی گرنگە ئەرکەکانیان بۆ بە ئەوان؟ شێوازێکی گشتی پێویستە نەک لە شاشە مۆبایلەکانە، لە کۆمەڵێک بابەتی تریش هەیە کە ئێستا بە وردی باسی ئەکەین. یەکەم خاڵ دوورکەوتنەوەی ئەم مناڵەیە لە ئامێرەکان، بۆ نموونە دانانی ئەو خشتەیە کە بۆ ئەو بەرنامەیە بۆ مناڵی دانێ. من ئەمەم بۆچی هێناوە بە نموونە؟ وەڵا باشە پێت نەوتین ئاخر کردت ئێستا بە پێت ئەڵێم. سوپرایز وتت. ئەمە بۆ نموونە بۆکسێکە. بەڵێ. باشە بەکاری هێنم بۆ مناڵەکە. تەکنیکە کە بەڵێ بەکاری ئەمە دایک و باوک ئەتوانێت شتێکی وا بەڵێ بکات؟ شتێکی وا بکە یان بۆی شوشەی بەوردی جوانتر هەیە بەوردی من گوێ بگرین سەیر کەین بۆکسێک یاوە بەسیتە یانی بەڵێ هەموو پێی پەیا کرێ. بۆ نموونە لە کاتێکا ئەمە بەکارێنم کە پێویستە بۆ بەڵێ. مناڵەکان چۆن ئەر ئەتوانم ئەم مۆبایلە و بێ زەحمەت یەک دقەیەک بەکاربێنم فەرموو. سپاس دەکەم بۆ نموونە ئەم مۆبایلە مۆبایلی دایکەکەیە بەڵێ. باشە لە چ کاتێکا من پێویستە ئەم مۆبایلە نەیەمە دەستی مناڵەکەم بەڵێ. لەو کاتەی کە کاتی خەوتنیەتی باشە ئەمە بە دەرەجە یەک پێویستە لەسەر ئێمە مۆبایلەکە بخەینە ناو بۆکسەکەوە ئیتر کاتی ئەوەیە دانەکانمان بشۆین و بچینە ناو جێگاکەمانەوە ئینجا چیرۆکێکیش ئەگێڕینەوە ئەو کاتە ئەخەوین چ کاتێکی تر کاتێک کە من لەسەر مێزەکە لەگەڵ خێزانەکەما کۆبوومەتەوە پێش ئەوە کە ئەزانی مناڵەکە مۆبایلەکەی هەر بەدەستەوەیە نایەت بۆ ناخواردن جاری وایە تۆ دەجار بانگی ئەو مناڵە ئەکەی هەر ئەڵێ بەڵێ بەڵێ جاری وایە هەر جوابیشت نایەتەوە. ئاگایان لە دەرەوە نامێنێ بۆ؟ بەڕاستی. لەبەرئەوەی ئەم شاشەیە هەموو هۆش و بیری بۆ لای خۆی ڕائەکێشێ ڕاستە. ئاگای لە چواردەور هەموو نامێنێ. هەستەوەرەکانی ئەبات مامۆستا بەتەئکید. لە بینین لە بیستن لە هەستکردن هەمووی لە ناو شاشەکەیە. هەمووی. لەم کاتەیا پێش ئەوەی کە ئێمە نانەکەمان بخۆین باشە ئەبێ فێری مناڵەکەی بکەین مۆبایلەکەمان ئەخەینە ناو بۆکسەکەوە ئەنجا دواتر دەستەکانمان ئەشۆین یانی بۆ سەر مێزی نان خواردنەکە دواتر ئەو کاتە ئەتوانی بەکاری بێنیتەوە ئەمە لەو کاتەیە کاتێکی تر بۆ نمونە ئێمە میوانمان هەیە زۆر زۆر سەرقاڵین باشە جاری وایە دایکەکە ئەمنە مەشغوڵی شت حازرکردن و بۆ نمونە شت گێڕانە ناتوانێت لەوەی کە سەری ناپەرژێتە سەر ئەوەی هەموو دەقەیە بە مناڵەکەی بڵێ ئەدی کۆنترۆڵی ئەو بکە. ڕۆڵە گیان مۆبایلەکە و لابە کۆنترۆڵی کە باشە یان حەز ناکا لێ توڕە بێ مافی خۆیەتی بەڵام تۆ پێشوەختە ئەبێ زەمینەیەکی بۆ بڕەخسێنی چۆن بە دانانی ئەم سنوقە کە بۆ مناڵەکەی دائەنێ ئەڵێ کاتێک کە میوانمان هاو هەموومان چیەکەین مۆبایلەکەمان ئەخەینە ناو سنوقەکەوە دەست خۆش. باشە لەم کاتەیا مناڵەکە وای لێ ئێ فێری ئەوە ئەبێ دوای پێت ئەڵێ ئەگەر تۆ لە شوێنێکا بەکار بێنی گونجاو نەبێ ئەڵێ دایکە باشە تۆ پێت نەوتم نابێ لەو کاتەیا کە میوانمان هەبوو من بەکاری بێنم ڕاستە. ئۆتۆماتیکی دەست بیر خۆش. لەوە ئەکاتەوە کە چی ڕاستە وە چیش غەڵەتە باشە جاری وایە مناڵەکە دایک و باوکەکە ڕاست دەکاتەوە. ڕاستە. کاتێکی تر بۆ نمونە ئێمە لە سەیراناین زۆر زۆر گرنگە قەچێکە ئەم بۆکسە چی پێ تێ ئەچێ هیچی تێ ناچێ لە سەیراناین یەعنی ئێمە ئەتوانین ببین لەگەڵ خۆمانە ئەو کاتێک کە کۆبوونەوەیە تۆ لە جیاتی ئەوەی خەریکی بەکارهێنانی ئایپاد و موبایل بێ با چێژ لە سروشتەکەی خۆی وەرگرێ لەو کاتەیە ئەتوانی بۆ نمونە بڵێن کاتێک ئەوەیە کە لەگەڵ هاوڕێکانتا لەگەڵ خزمەکانتا لەگەڵ فامیلەکەتا کۆبیتەوە بۆیە پێویستە موبایلەکەمان لابەرین کاتێک بۆ نمونە سەعات دەی شەوە. کاتەکە زۆر زۆر دوور و درێژ بۆتەوە مناڵەکە ناخەوێ بەیانی بۆ نمونە ئەبێ سا 7:30 هەستێ بۆ قوتابخانەکەی. ئێ ئەمە زۆر گرفت دروستەکە بۆ خێزان. باشە بۆ نمونە هەنێ جار هەیە مناڵ یەت بۆ قوتابخانە چاوی یعنی سوور سوورە، باشە سەری ئێشێ، بێتاقەتە، جاروایە تای لێ کاریگەری لەسەر لایەنی جەستەییشی ڕوئەیە نەک لایەنی دەروونی بە تایبەتی. باشە لەم کاتێ ئەرکی دایک و باوکەکە لەوایە کە فێری بکا سەعات دەی شەو واتە سیاسەتی بەکارهێنان دابنێ و لە هەمان کاتا پلانی بەکارهێنانەکە دابنێ. پلانی بەکارهێنانەکە ئەم خاڵانەی پێشوو بوو کە ئێمە باسمان کرد. بەڵام سیاسەتی بەکارهێنانەکە کە لێرەیە لەگەڵ مناڵەکەیا بەکارهێنین ئەوەیە کاتی خەوتنەکەی لە کاتی خەوتنا بەکاری نەهێنێ. بە شێوازێکی گشتیش لەسەر نانخواردن زۆر زۆر زەڕوورە کە دایک و باوک هۆشیاری زیاتریان ئەوە بێ کە لە کاتی نانخواردنا پێویست ناکا مناڵ بەکاری دەست خۆش دەست خۆش بەس ئەو بۆکسە ئەبێ زۆر گەورەتر بێ جێگەی مۆبایلی هەمویانی تیاوێتەوە ئایپاد و هەمووی ببێتەوە بەڵام زۆر زۆر بیرۆکێکی جوانە هیوادارم هەمووان بەکاری بێنن. ببورە ئەنجا ئەشتوانی هەر ناوێکی لەسەر بنووسی بۆ بۆکسەکە شتێکی مەبەستەوەیە سەرنجڕاکێشتر بێ بۆ منداڵەکە باشە سەرنجڕاکێش بێ لەم کاتەیە ئەتوانی بۆ نمونە وا لە مناڵەکە بکەیت کە سەرنجی ڕاکە جاری وا خۆی مناڵەکە یەکسەر مۆبایلەکە خاتە ناوی ڕاستە مامۆستا زۆر بوو بە تێبینی لەلام شتێکی کێش گرنگە شاشە ئێمە تەنها دەستخۆش تەنها کێشەمان لەگەڵ مۆبایل و شاشە بچووکەکان بێ یان وەکو تەلەفیزیۆنیش هەندێک جار دەکرێت ئێمە لە بڕی منداڵەکە کاتێکی پێبین بڵێین بچێت سەیری تیڤیەکە بکات سەلامەتترە تۆزێک وەک لە مۆبایلەکە. هەموویان بە شێوازێکی کاریگەر کاریگەری ڕاستەوخۆیان هەیە و کاریگەری ناڕاستەوخۆشیان هەیە لەسەر مناڵ بەڵام بۆ نمونە ئەو مۆبایلەی کە بەکاری ئەهێنی ئاوا ڕاستەوخۆ سەیری ئەکەی کە ڕاستەوخۆ سەیرت کرد کاریگەری تەندروستی ئەخاتە سەر فەقەراتەکانی پشتت سەر چاوت باشە لە هەمان کاتا دەستەکانت هەندێ مناڵ هەیە ئەمەنە ئایپاد و مۆبایلەکە بەکارێنێ دەستی ناتوانێت بۆ نمونە شتێکی قورسیش هەڵگرێ ئەمە بۆ لە ئەنجامی چییە لە ئەنجامی زۆر بەکارهێنانیەتی باشە یان ئەمەنە لە نزیکەوە سەیرەکە چاوەکانی ئێشێ دوایەوە زۆر زۆر کاریگەری ئەخاتە سەر بێ عینەک بەکاربێنێ دواجار بەڕاستی زۆر مناڵمان بینیوە لە مناڵی عینەکی کردوتە چاوی ئەمە بە شێوازێک پێتان وایە چۆتە ئاستی مەترسیدار بەکارهێنانی شاشەکان لە وڵاتی ئێمە تا ئێستا چونکە ئێوە زیاتر لەگەڵ منداڵەکان ئەژین؟ بەڵێ تا ڕادەیەک من ڕاپۆرتێکم خوێندەوە لەسەر ئەو بابەتە بەڵێ تا ڕادەیەکی زۆر کاریگەری خستۆتە سەر لایەنی دەروونی و لایەنی ڕەفتاری و لایەنی کۆمەڵایەتی و هەڵسوکەوتی ئەم مناڵە بە شێوازێکی گشتی من ئێستا بیزەبت بە جوانی ڕاپۆرتەکەم لە فکرا نەماوە بەڵام ئەوەی بە شێوازێکی گشتی بینیم ڕاپۆرتێک بوو ئەمە لە ڕووی مەترسیدارێکەوە هەر لە ڕووی مەترسیدارێتی و لە ڕووی جەستەیی و لە ڕووی دەروونیشەوە. ئەی لە قوتابخانە ئێوە ئەوەندەی بەرکەوتنتان هەبێ وەکوو ڕێنمایی کار وەکوو فێر فێرکارێک ئێوە لەناو قوتابخانە شتێکی وا دەبینن لە قوتابیەکان کاتێ بە تایبەت لە دەستپێکردنەوەی وەرزەکانی خوێندن ئەو منداڵانەی هەستی پێ بکەن ئەمە زۆر شاشەی بەکارهێناوە یا هەندێک ڕەفتاری هەیە لەبەرئەوەی وەک خۆش وتت گرفتەکە لە سەرتاوەی ئینتەرنێتی لەسەرە هیچ فلتەرێک نییە و بەداخەوە بەشێکی زۆر توانین بڵین بەداخەوە زۆرینەی دایک و باوکە بەڕێزەکانمان ئەوەندە سەرچاوەیەکی گرنگ نین لەسەر شاشەکان ئاگادار بن منداڵەکان کام لە ئەپلیکەیشنەکان بەکارئەهێنن یانی بە ڕاست و دروستەکەی هەم ئەوەی نابێ و ناکرێت ئەو ئەیبینێت یعنی ئەوەی کە پێویست نییە جا ئێوە چەندێک هەستەکەن منداڵەکان لەم جۆرە مناڵانە ئەبینی یەکسەر ئەیناسنەوە ئەمە گرفتی شاشەیە لەسەری بۆیە وا ئەکا. بیری خاڵێکت خستمەوە یەک خاڵ کە تووشی مناڵ ئەبێت لە تەمەنی بۆ نمونە بازنە یەکەمایات واتە پۆل یەک و دوو سێ بە شێوازی شەش ساڵ حەوت ساڵ و ئانە هەر یەک و دوو سێ پۆل یەک و دوو سێ گرفتی کۆمەڵایەتی و سۆزداریان لەم کاتەیا بۆ دروستە بێ باشە چۆن با ڕوونی کەینەوە لە ڕووی کۆمەڵایەتیەوە ئەم مناڵانە مناڵێکی لاواز دەرەچن چۆن ئەیبینی کە مناڵێکی لاواز دەرەچێ باشە پەیوەندیە کۆمەڵایەتەکانی لەگەڵ هاوڕەکانیان کەمە ناتوانێت وەکو هاوڕەکانی یاری بکە تێکەڵ بێت وێنەیەک بکێشێ بۆ نمونە قسەیەک بکا دەربڕینێک بکا مافێکی خۆی بەدەست بێنێ لە شتێکا باشە هاوبەشی یاریەکان ناکا لە دوورەوە دائەنیشێ لەوانەیە لە پۆلەکەیا دانیشێت لەو کاتەیا تۆ بەو تێبینیانە هەستی پێیەکەی واتە ڕێنمایی کارەکە ئێ تێبینی مناڵەکە ئەکا کە بزانێت گرفتەکەی لە چییە لە چ خاڵەکەوە سەرچاوە ئەگرێ باش لە ڕووی سۆزداری و ئەم مناڵانە دایمە هەست بە کەمیەک ئەکەن باشە بۆ بە بۆنەوەی ئەو ئایپاد و موبایلی لێ دوورە وا ئەزانێ هەموو شتێکی لێ دوورە یانی هەست بە بێتاقەتی ئەکەن هەست ئەکا کە کەس گرنگی پێ نایە بەڵام دواجار بەس بیر لەوە بکەرەوە کە مناڵێک بەکاری ئێنێ چەند دڵخۆشە. ڕاستە. یەکسەر ئۆتۆماتیکی کە دایکی باوکی پێیا مۆبایلەکە لەوانەیە ماچیشی کا یەکسەر باوەشێکی پیا بکا بڵێ خۆشیشم یانی ئەوێی گەیشتۆتە بۆ؟ ئەوەی منداڵ هەست کە ئەوە ژینگەکەیەتی. بە تەئکید زۆر زۆر. یانی چونکە ئەمە لایەنە هەستەکە ئەچێتەوە نەرێنیەکەیە. ئنجا ئەچێتەوە ژینگەکەی خۆی کە عالەمی ناو شاشەکەیە. حەتمەن لەبەرئەوەی ئەم مناڵە فێر نەکراوە باشە لەوەی کە لە مناڵیەوە چۆن ئایپاد و مۆبایل بەکاربێنێ. لە سەردەمی کۆرۆنایا لە ئەمریکا توێژینەوەیەک کراوە، بەڵێ. ڕاپرسیەک کراوە، باشە لە سای 59 ی دایک و باوکەکان لێبوردەییان هەبووە لە بەرامبەر مناڵەکانا بۆ ئەوەی کە ئایپاد و مۆبایل و شاشە زیرەکەکان بەکاربێنن. جا ئەم گرفتە زۆر زۆرە بۆ مناڵێک کە لەو تەمەنەیە ڕاستە. تووشی ببێ. باشە ڕاستە. ئەبێ چ دەرئەنجامێ بەدەست بێنێ هەم لە ڕووی ئێمە دەروونیەوە لە ڕووی کۆرۆنا کۆم لەو لایەنەوە زۆر کێشەی بەتەئکید لێ دروست بەڵام کرد. دوای ئەو سەردەمەش بەڵێ. هەتا ئێستاش هەر ئەوە ماوە. ئێمە ئێستا خۆمان بۆ نموونە ناگەڕێینەوە بۆ سەردەمی کۆرۆنا بەڵام کە لە ماڵەوە بووین خۆ بە چیەوە خەریک کردایە. یانی زۆر زۆر گرفت دروست بەڵێ ئەبێ هەمووی بێزار منیش ئەبن. ویستم ئەوە بڵێم بەشێک لە کەسە زۆر زۆر چالاکەکانی ژیانی ڕۆژانە پەنایان بردە بەر کاری ئۆنلاین و بازرگانی کردن لە ڕێگەی شاشەکانەوە ینی هەموو خەڵکیان بە جیهانیەوە فێر کرد بەڵام ئێستا ئەوەی کە گرنگە مامۆستا شنیار دەمەوێت لە تۆ بپرسم دایکان و باوکان دەبێت پلانیان چی بێت چی بکەن بۆ منداڵەکانیان کە وەک ئەوەی کە ئەگەر نەشتوان کۆنتڕۆڵی کەن بە تەواوەتی مۆبایلەکانیان لێ بسەنن چی بکەن بۆ ئەوەی کە خوێندن دەست پێ ئەکات لە ئێستەوە چی بە مناڵەکانیان بڵێن وەک ئامادەکاری و دواتریش ئایا گونجاوە هاوسەنگی ڕاگیرێت لە کاتی خوێندن و بەکارهێنانی شاشەکان یاخود دەبێت ئیتر لە ئێستا دەستپێکەوە دەست پێ بکەن هەنگاوی یەکەمیان بێ بۆ ئەوەی کە شاشە نەمێنێ لە کاتی خوێندندا؟ لە سەرەتای پێش کردنەوەی دەوام، بەڵێ پێش کردنەوەی دەوام یەکەم خاڵ کە گرنگە بۆ دایک و باوکەکان ئەوەیە کە مناڵەکان ڕابهێنن لەوەی کە شاشە زیرەکەکان کەم بکەنەوە، کاتی خەویان ڕێک بکەنەوە، خواردنەکانیان تەنزیم بکەن و ڕێکی کەنەوە. باشە ئەمەش بە چی ئەبێ؟ بە تایبەتی مناڵ کە لە سەرەتای مناڵیایە بە قسە و بە ئامۆژگاری چاوەکانی تێر نابێ بە شێوازێکی گشتی. ئەم بەرکۆشەمان بۆ هێناوە، هەموومان بەرکۆشمان هەیە. زۆر تر زۆربەی ماڵەکان هەیەتی بەرکۆش. بەڵێ. بەڵێ من ئەمەم دروست کردو بۆ مناڵەکە. باشە چۆن بەکاری ئەهێنم؟ بۆ ئەمەش نموونە دووبارە یانی بۆ دایک و باوکە لە ماڵەوە دروستی کە. بەڵێ بەڵێ بۆ نموونە ئەگەر بینەران بیبینن. بەڵێ. بۆ نموونە من مناڵەکەم پۆلی یەکە زۆر لە ئایپاد و موبایل نزیک بۆتەوە زۆر بێتاقەتیشم بەو حاڵە مافی خۆشمە بەڵام ئەگەر من پێی بێم بە قسە پێی بڵێم موبایل بەکار نێنە سەعات ئەوەنە ئەبێ بخەوی سەعات ئەوەنە ئەبێ دان بشۆی ئەوە بە قسەت ناکا ئەبێ بێی لە ڕێگەی چیرۆکێکی چاولێکەری پەروەردەییەوە زۆرە بە بەڵێ. تەئکید یانی لاسایی کردنەوە بەڵام تۆ بێی بە شێوازێکی داهێنەرانە من بۆ مناڵەکەی بسەلمێنم ئێستا مناڵ کە ئەم پشیلەیە ئەبینێ یەکسەر حەزی لێ ئەکا ئەو سێوە ئەبینێ یەکسەر حەزی لێ ئەکا تەنانەت حەزیشی لەو مۆبایلەیە کە کە تیایەتی ئاوا بەڵێ باشە بەڵام حەزی لەو جانتایە نییە لەگەڵ ئەو قەڵەمە کە تیایەتی یانی هەستەکە شاخێکە لەسەر زاری زۆر سەری سەیرە ئەها یانی هەر لە زۆر خۆی هەستی ئەوەیە ئەمە بەرپرسیارەتێکی قورسترە. بە تەئکید بەڵام تۆ من پێی ئەڵێم چی شتێکی وا دروست ئەکەم لەگەڵا دائەنیشم پێش خەوتنی بەکاریێنم ئەمە ئەبێ بە بەردەوام تۆ نەک تۆ جارێ لەگەڵ مناڵەکەتا تاقی بکەیتەوە ئەگەر نەیکرد وازی لێ بێنی بڵێی بەخوا بەوەش فێر نابێ وەکەی تەکنیکە نا دەم خۆش ئەبێ ڕاستە. بەردەوام بێ بۆ لەبەرئەوەی مناڵ هەنێ جار شتی بیر ئەچێتەوە ئەو شتانەی کە پێویستی دایک بە و پشوو باوک درێژی هەیە. بە تەئکید هەموو مناڵێک پێویستە دایک و باوک و ڕێنماییکار و مامۆستا پشوو درێژ بێ لەگەڵیا بەم ڕێگەیە پێی ئەڵێن پشیلەیەکی جوانمان هەیە ئەم پشیلەیە شەوانە زوو ئەخەوێ بەڵام پێش خەوتن چی ئەکا؟ موبایلەکە لائەبات دوایی ددانەکانی ئەشوا قژەکانی شانە ئەکا ئینجا ئەچێتە شوێنی خەوتنەکەی خۆی ئەخەوێت بەیانی زوو هەڵئەسێ نانێک ئەخوات ئێجا دەم و چاوی ئەشوات و تەوقەکە ئەیا لەسەری و ئەچێ بۆ کوێ؟ ئەچێ بۆ قوتابخانە ئینجا لەوێ لەگەڵ هاوڕێکانیا زۆر دڵخۆشە یاری ئەکا بۆ خۆی وانەکانی ئەخوێنێ جا دواجار فێری شتی تازەشە بێ ئەمە لەم ڕێگەیەوە مناڵمان فێری بەڵێ. چی کرد؟ فێری ئەوە کرد کە شاشە ئایپادەکان لێی دوورخەینەوە باشە بەڵام بەچی؟ بە کات ڕاستە. ئەبێ کاتی بیتێ. کاتی بیتێ. باشە. بەس بۆچی ئەو هەڵبژاردووە ئەم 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 بەرکۆشە و کە ینی مەبەست ئەمە مەبەستەوە تەریقەیەکە. شتێکە لە دایکەوە نزیکە زیاتر بەڵێ یان؟ بەڵێ ئەمە یەکەم خاڵ دووەمین خاڵیش ئەوەیە کە ئەها تەریقەیەکە و ڕێگەیەکی داهێنەرانەیە بۆ مناڵ ئێمە ئەبێ چیرۆکی داهێنەرانە بۆ مناڵ دروست بکەین ئەوەنە چیرۆکەکانمان بە بۆ نمونە بەس پشتی چیرۆکەکە دیارە لە مناڵەکە باشە مناڵ تێناگا لەوەی کە تۆ ئەڵێی چی ڕاستە. باشە مناڵ لەوە تێناگا کە تۆ بۆی ئەخوێنیتەوە بۆ نمونە بەکارهێنانی ئایپاد و مۆبایل ئاوا مناڵەکە وای کرد دوایی چاوەکانی کز بوو عەینەکیان بۆ نووسی نا مناڵ قەت لەوە تێناگا ئەبێ ئیلا شێوازێکی داهێنەرانە بۆ مناڵ دابنێیت. ئەنجا ئەو کاتە لە تۆ تێگا. زۆر مناڵیشمان هەیە زۆر زیرەکن ئاستی IQ مێشکیان زۆر بەرزە زۆر بە دڵنیاییەوە لێت تێئەگەن ئەشزانێ کە ئەڵێی چی باشە بەڵام دواجار پشوو درێژی دایک و باوکەکە هەتا کۆتایی ساڵەکەش ئەگەر وابێ زۆریش بەکاری بێنێ لات ئاسایی بێت چکە لەبەرەوەی لە کۆتایی یا بۆ دەرئەکەوێت کە کاریگەری ئەرێنی ئەخاتە سەر ڕەفتارەکانی مناڵەکە. شنیار خان ئەمەوێت پرسیاری ئەوە بکەم سەبارەت بە دایک و باوکان زۆر بیرۆکی جوانم وەرگرت دەست خۆش بێت هیوادارم بینەرە بەڕێزەکانیش وابن هەم لە دانانی بۆکسێکی تایبەت لە ماڵەوە و دروستکردنی بابەتێکی داهێنەرانە بۆ منداڵەکان لەگەڵ هەموو ئەمانەدا منداڵ دەزانین با بڵێین لە تەمەنی منداڵیدا و فێربوونی لە ڕێگەی چاولێکەریەوە زیاتر و زۆرێکیش لە ڕێنماییکاران و کەسانی دیکەی وەکو بەڕێزت باماشێ و ئامۆژگاری ئەومان دەکەن کە منداڵ دەبێت تەنها بە پێوتن نەبێ بە چاو لێکردن بێ. سەبارەت بە دایک و باوک خۆیان تا چەندێک ئەتوانن کۆنتڕۆڵی بەکارهێنانی مۆبایلەکانیان بکەن و شاشە زیرەکەکان بە گشتی بکەن لە ناو ماڵدا بۆ ئەوی منداڵەکانیش ئاسایی وەکو هەر لە سەرەتا وتت خۆی ئینجا وای لێبێت جێگای بۆکسەکە بزانێت کە پێویست دەکات بچێ مۆبایلەکەی دانێ و کاتی دانشتنە کاتی خەوتنە ئەم جارە مەبەستم لە دایک و باوکە دەبێت چۆن ڕەفتار کەن یان خوشک و برای گەورە لە ماڵدا هەبن. مناڵ حەتمەن خۆشت ئاماژەت پێکرد یانی لاساییکردنەوە بە لاساییکردنەوە فێر ئەبێ ببینێ دایک و باوکەکەی ئایپاد و موبایلەکە ئەگرێ بە دەستیەوە ئەمیش ئۆتۆماتیکی ئەیگرێ بە دەستیەوە بێ گوێدانە هیچ شتێک باشە لەم کاتەیا هۆشیاری دایک و باوک لەوایە کاتێک کە ئەزانی بۆ نمونە دوای نان خواردن ئێوارە ئیتر کاتی ئەوەیە تۆزێک بەوانەکانیا تا ڕادەیەکی کەم بچێتەوە دانەکانی بشوات و چیرۆکێ بخوێنێتەوە بخەوێت تەواو لەم کاتەیا کە ببینێ تۆ ئایپادەکە مۆبایلەکە بەکاری ئەهێنی ئۆتۆماتیکی ئەویش خەیاڵی بۆ ئەڕوا کەوایە هۆشیاری دایک و باوکەکە لە کەم بەکارهێنانەکەیەتی لە بەرچاوی مناڵەکەیا تۆ دوایەوە ئازادی لەوەی کە چەندێک بەکاری ئەهێنی لەبەرئەوەی تۆ گەورەی بەڵام ئەو مناڵە پێویستی بە ڕێنمایی من هەیە بۆ ئەوەی کە بۆ ئەوەی کە ڕێنیشاندەرێکی باشتر بێت بە جدی یەعنی چاو لە تو ئەکا ئەگەر ببینێ من کەم بەکاری یەنم ئەویش کەم بەکاری یەنێ ئەگەر ببینێ من خەریکی کتێب خوێندنەوەم لە کاتێکا ئەویش خەریکی کتێبێکی قوتابخانەکەی خۆی ئەبێ بەڵام دواجار بۆ هۆشیاری خێزانەکە ئەگەڕێتەوە لە کەم بەکارهێنانیا و لە هەمان کاتا لە بەرچاوی مناڵەکەیا هێندە بەکاری نەهێنێ و لە هەمان کاتیشا لە ژووری نووستنەکەیا کاتێک کە زانێ مناڵەکەی نەخەوتووە با موبایلەکە نەباتە ژووری نووستنەکە خۆی هەر خراپیشە لە ژووری نووستنا بێ بەڵام ئێمە بێگومان دواجار هەر یعنی خۆشمان هەر بردوومانەتە ژووری نووستن بەڵام پێویستە لەسەر هەمومان کەمی کەینەوە ئەم هۆشیاریە لە تاکێکی وەکو من بۆ هەموو گشتی باشە ئەگەڕێتەوە یعنی پێویستە هەمومان فێری ئەوە بین کە مناڵەکەت چاوت لێ بکە لە شتی باشە نەک لە شتێکا کە زیانی بۆ لایەنی تەندروستی لایەنی دەروونی خۆی هەیە ئەو مناڵانەی بە تایبەتی لە بازنە یەکەمە پۆلی یەک تا سێ باشە ڕۆژی سەعاتێک ڕۆژی سەعاتێک بۆ دوو سەعات موبایل و ئایپاد بەکارێنن کاریگەری زۆر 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 شەڕەنگێزانەی بۆ مناڵەکە دروست ئەبێت توندوتیژی شەڕەنگێزی یعنی یەک لەسەر سێ کاریگەرەکەی زیاترە ئەو مناڵانەی لەسەر و پێ ساڵەوەن کاریگەری بۆ بەکارهێنانی توندوتیژی بەرامبەر خۆی و هاوڕەکانی یەک بۆ دوو زیابێ واتە ئەمە چییە؟ ئەمە پێمان ئەڵێ ئەم ڕێژەیە زۆرە بۆ مناڵە کە سەیری ئایپاد و موبایلێک بکات نازانێت چی تیایە هەنێ من هەنێ ماڵ هەیە سانسۆری لەسەر نییە واتە ئۆفەری خێزانی نییە هەرچی بە دڵی خۆی هەبێت لە ڕیکلامە لە شتە ئێتە سەر شاشەکە ڕاستە جاری وای ئەو مناڵانە وایان لێ ئێ هەستی خۆکوژیان زیابێ بەڵێ باشە لەبەر ئەوەی مێشکی هێندە ماندوو ئەبێت تۆ بیرکەرەوە مناڵێک سەعاتێک ئایپادێک بەکار بهێنێت و سەری لەسەر ئەم شاشەیە بێ بڕوات هەبێت کە بانگی ئەکە یەکەم شت تووڕە ئەبێ لێت زۆر ڕاستە هاوارت بەسەرا ئەکا هەنێ جار بۆ لەبەرئەوەی کۆنترۆڵی کردووە کەوایە ئێمە ئەبێ پێویستە خۆمان کۆنترۆڵ بکەین ئینجا مناڵ بەڕێوە بەرین بەڕاستی لەبەر ئەوەی مناڵ چاو لێ ئێمە ئەکات لە بابەتەکان. دەستەکانت خۆش بێت مامۆستا شنیار زۆر زۆر خۆشحاڵ بووم لەگەڵ بەڕێزت دانیشتین و هیوادارم هەموو دایکان و باوکانی بەڕێز سوودیان لەم پرۆگرامی ئێمە بینی بێ و دواتریش لە هەر جێیەک بەڕێزت دەبینن زۆر بە سەرنجەوە گوێ لە بابەتەکان و ئامۆژگاریەکانت بگرن مامۆستا شنیار هۆشیار ڕێنماییکاری پەروەردەیی و هەر سەرکەوتوو بن ماندوو نەبن دوا پەیامی خۆتان بۆ مامۆسایان بۆ دایکان و باوکان ئەوانەی منداڵیان هەیە وەکو خۆ زۆر جەخت لەسەر وکرەوانی کە باز لە بازنەی یەکدا منداڵانیان هەیە چی بکەین و چۆن ڕەفتار لەگەڵ منداڵەکانمان بکەین پەیامی تۆ بۆ بەخێوکاران سەرپەرشتیاران بە گشتی. بەڵێ دەستان خۆش بێت زۆر زۆر سپاس بۆ ئێوەش. پەیامم بە شێوازێکی گشتی ئەوەیە با هەمومان سەرپەرشتیار نەبین پەروەردەکار بین بە شێوازێک لە هەمان کاتا پەروەردەکردن زۆر جیاوازترە لە سەرپەرشتیکردن کە ئێمە بیری لێیەکەینەوە بە دایک و باوکەکانمان لە جیاتی وشەی زبر لە جیاتی ئەوەی کە بۆ نمونە چاوسوورکردنەوەی قسەیەکی ناخۆش بۆ ئەوەی کە ئەم ئایپادەی لا ناشرین ببێت و خۆشەویست نەبێت لای لە جیاتی ئەوە ڕێگەی نوێ بەکاربهێنین گوێ لە مناڵەکانمان بگرین ئێمە هەنێ جار بۆ گوێگرتن باش نین یعنی گوێ ناگرین لە بەرامبەرەکەمان جا مناڵ بێت چ گەورە بێ باشە یعنی گوێگرتن زۆر باشە لەوەی کە تۆ خۆت بینیتە ئاستی مناڵەکە کە گرفتێکی هەیە کە قسەیەکی هەیە کە زۆر ئایپاد و موبایل بەکارهێنی بزانی سەیری ناوچاوی بکەیت و قسەکان بە هێمنی بە مناڵەکە بڵێ هێمنی و لە هەمان کاتا ئەو تەریقەیە زۆر زۆر گرنگە گوێگرتن بۆ ئەوەی کە مناڵەکە ئاستی هۆشیاری بەرزتر بێتەوە مناڵەکە تێبگا لەوەی کە کەسێک هەیە گرنگی پێەیە بەرامبەرەکەیەتی دایک و باوکەکەیەتی زۆر دایک و باوک گرفتیان بۆ دروست ئەبێت لە کاتێکا کە یەکەم ڕۆژی قوتابخانەیە مناڵەکە ئەگری باشە لەبەر ئەوەی کە بە ژینگەکەی تر ڕاهاتووە زۆر ئەگری زۆر بێتاقەت ئەبێت من مناڵم بینیوە وتوێتی زۆر حەزەکەم زوو بڕۆمەوە لەبەرئەوەی کە ئایپادەکەم بکەم بۆ ئەمە کاریگەری ئەوەیە کە زۆر بەکاری هێناوە جا ئەمەش بە زەبر و زەنگ نابێ بە ڕێگەی پەروەردەیی ئەبێ بە ڕێگەیەک ئەبێ کە بتوانرێ کاریگەریەکی باش بخاتە سەر مناڵەکە با هەموومان پەروەردەکار بین لەسەر دەستەکانت خۆش بێت زۆر زۆر سوپاست دەکەم بینەر و بیسەرە خۆشویستەکان هیوادارم ئێوەش سوودتان لێ بینی بێت وەکو مامۆستا شنیاریش وتی هیوادارین هەمووان پەروەردەکارێکی باش بین تێبینیەک هاتەوە یادم زۆر جار لێرەو لەوێ دەبیستین کە دەڵێن هەندێک لە دایک و باوکە گەنجەکان کە دەڵێن باشە ئێمە یەک منداڵە دەرەقەتی ناین باوکم چۆن حوتی بەخێو کردووە دایکم چۆن ئەوەندەی گەورە کردووە بەو پەڕی ڕێز و حرمەتەوە بۆ هەموو دایک و باوکە بەڕێزەکان لە هەر یەکە و بەپێی زەمەن و جیلی خۆی بەڵام وەڵامێکی زۆر ڕاست و دروست هەیە بۆ ئەوانەی کە هێشتا ئەم پرسیارەیان لەلا ماوە. بەڕاستی گەورەکردن و سەرپەرشتیکردنی نەک حەوت منداڵ، دوانزە بۆ 20 منداڵیش دەکرێت، بەڵام پەروەردەکردنی وەکو دایک و باوک بۆ منداڵێک دوان سیان زۆر زۆر قورستر دەبێت. ئەرکە گرنگەکەی ئێوەی ئەزیز ئەوەیە کە منداڵەکانتان پەروەردە دەکەن نەک تەنها سەرپەرشتیکردن و ئەوەیە کە تەندروست بخۆن و تەندروست بخەون و تەواو هیچی دیکە. هیوادارم هەمووان سەلامەت بن منداڵی هەموو لایەک بە سەلامەتی و بە پەروەردەیەکی جوان گەورە بێت. دەستان خۆش بێ و جارێکەش سوپاس بۆ بەڕێزتان. سوپاس بۆ تۆ.